د همان بابت دا کمیته آوه دان کرنه لی پرلمنت کردستان درباره آوه کرنه اکین آکنجی بونه جبو کره نشینان و آوه کرنه ری و پران ده جویتن. افرو که بزانم بریار اینوان ده چبن هر وحا جوینا پرلمنت کردستان ده کنگی دست بیبکت هشمند صادق جو پرلمنت کردستان ده گلم ده. لسر هر دوم جاران چه زانیارین هری داوی هنه بتایبتی جوینا و کمیته ده بکو چه در انجام که به جبو هجماره که زده آکرنی نشینین هری ما کردستان که پیشتر جی پلانه که بو جبو آوه دان کرنه هن خانیان لتواهی پارزگین هری ما کردستان که بسر خانه نشین که یعنی کره نشینیان بین دابش کرن. ئیمانم کاتت باش بڕیارە سەعات دوو پەڕەمانی کوردستان کۆبێتەوە. کۆبنەوەکەی پەڕەمانی کوردستان دوو بابەتە، بابەتێکیان خوێندنەوەی دووەمەیان درێژپێدانە بە خوێندنەوەی دووەمی پرۆژە یاسای لە ئاستۆگرتنی فەرمانبەرە. هەفتەی پێشوو پەڕەمانی کوردستان تا چوار مادەی خوێندنەوەی دووەمی بۆ کرد، ئەمڕۆ درێژە بۆ خوێندنەوەی دووەم دەدات لەبارەی لە دوای مادەی چوارە تاوکو مادەی حەفتە و دواتریش خوێندنەوەی سێم بۆ پێشنیازی یاسای مەفو ئەرکی نەخۆش دەکرێت. لەبارەی کۆبوونەوەی ئەمڕۆی لیژنەی ئاوادانکردنەوە بەرهێنان لەبارەی ئەو بەدەراچوونیان لەبارەی دروستکردنی یەکەی نیشتەجێبوون بۆ کەم دەرامەتەکان و بۆ کرێنشینەکان و بابەتێکی دیکەشیان لەبارەی ئاوادانکردنەوەی ڕێگاوبانەکان کۆبوونەوەی کردووە. لیژنە پێکهێنراوە دەیانەوێت راپۆرتێک ئامادە بکەن. منەمەوێت زانیاری زیاتر لەبارەی هەردوو بابەتەکە لەگەڵ جێگری سەرۆکی لیژنەی ئاوادانکردنەوە بەرهێنان گفتوگۆ بکەین. کاک بەهجەت، ئەم کاتت باش. ئەمڕۆ پەڕەمان کۆ دەبێتەوە، با بە کورتی باسی کۆبوونەوەکەی ئەمڕۆی پەڕەمانی کوردستان بکەین و بچێن ناو بابەتەکەی دیکە کە باز لە دروستکردنی یەکەی نیشتەجێبوون بۆ کرێنشینان و بابەتەکانی دیکە. گەلێک سپاس کاک هۆشمان، سڵاو و ڕێز بۆ هەمی بینەر و تەماشاوانت کوردستان 24. هەروەکی جەنەبێتە ژی ئیشارەت پێدای ئەوروکە سەعات دوو جەلەسە پەرلەمانی دەهێتە کردن. دوو تەوەری سەرەکی مەیت هەین، یەک خوێندنەوە دوێ بوو پرۆژە یاسای ئەستوگرتنی فەرمانبەرانە و خاڵا دوێ دەنگدانە لەسەر پروژه یا سایا ما فا ارکه نخوشی کوبونه امرو لیژنه او دان کنه بدن کو بوله بابای دو بابت درست کنی یکی نشته جبون بو کرنشن و کم درامت کن با کی گشتوش قان تا نه کرا و شو تا نه کرا و چی بکتو ول برای او دان کنه رگابان کنج نوار کی ام بابت ما و بس بله کاک هوشمند تا خو کمبینامه یا لیژنه او دان کنه و برهنان لسر دو تورایا تورایی که ما سەرەدانا پارێزگا لژنێت لەوەکی یەکێکنی سەرەدانا هەمی پارێزگای هەرێمە کوردستانی کری پارێزگا دهۆکێ هەولێری سلێمانی حەلەبچە لژنێت لەوەکی سەرەدانێت کردین لەسەر ڕێگاوبانە شێوەی ڕێوەچوونەوانە ئەم پرۆژێت هەتانوکە گەلەک شوانە یەتماینە ڕاوەستای ڕێژێت باشێت جیهاتینە ئەنجامدان. مەسەلەن پرۆژەی هەی ڕەنگە 85 سەدی خلاص ببیتن، هەندێک پرۆژەی ڕێگاوبانەی هەی گەلەکت استراتیژینە 90 سەدی تەمام بووی داخوازت کەین حکومەتە هەرێمی کوردستانە ئەوان پرۆژە کە کوژمەیەکی گەلێکی مازن پێنە بێتن بەردەوامیە پێ بدە جارە کادی بکەفتەت خزمەتە خەلکی کوردستانیدا. هەروسا شلایەکی دیژی و ئەوە ماوایە کە سەرۆکی حکومەتە هەرێمی کوردستانە بەردەوام سەرەدانا پارێزگات کەتن بابەت گرنگیە ڕێگاوبانە و هەروسات هەبوونە وێ قەیرانە دارایی لێ کار یە بەردەوام تێتەکردن هەمی قەزا و ناحیا داخوازەکە مەسەلەن بەری فترەیەکی زۆخ و هەندێک پرۆژێت خزمەتگوزاری ڕێگاوبانە هاتنەکردن قەزا ئومیدی پارێزگاها دهۆکێ هاتنەکردن جێ دەستخۆشیامەیە جێ دڵخۆشیامەیە داخوازت کەین بەردەوام بن لەسەر وان پرۆژە. هەروسا بابەت دوێ کە ئەم بەحس بکەین چێکردنا یەکێت ئاکنجیبوونێنە بۆ کرێنشینان و کەم دەرامەتێت هەرێمە کوردستانە ساڵە 2017 وەزارەتە ئاوادانکردنی و نیشتەجێکردنی بڕیارێکدا کە 7000 یەکێت نیشتەجێبوونی بینە چێکردن بۆ وان دوو تەخا کرێنشین و کەم دەرامەتە. ما جهه داخه یعنی هاتنا قیران دارایی و هاتنا اوی پتا کرونا اش 2017 حتی نو که اف پروژه ماین راستی های نشوینه بلندر کار خود تدا بکن. ما سردان همی پارزگاه ها کری راپورت خود مایت آماده کرین گوره او 7000 شقیت هاتین دانان میکانیزم که هاتی دانان مثلا بونو منده بیجیم پارزگاه دو که 2440 یەکێت نیشتەجێبوونی بارە پارێزگاها دهۆکێ بوو نێت هاتینە دابەشکردن سەر هەمی قەزا و ناحیەت پارێزگاها دهۆکێ ئەو ژی پشێوێت جوراو جور نزبێت ئینجاز هێت هاتینە کردن گەلەکی شوانە یەت گەشتینە هەفتێ هەفتێ سادێ هەزار پرۆژە کەی دەست پێدەکات بەپێی بەدۆرە چوونەکانتان؟
ببوره 7000 پروژه نیه 7000 یکی نشته جوانه ام دخوازد که حکومت هریم و کردستانه با اون یکیت نشته جبونه جاره کدی بخیت کاری دا و به ندان با چه پریکا و برهنانه بیتن چه پریکا شیوه وزارت آوادان کرنه وکو بلندر جاره کدی دست ببکن و رجت باشه جهاتی نه انجام دان گله کشونه 7700 خلاص بین یعنی دخوازد که بردام پیدا چونه کدید وی بابتی دا بکن و کمبینیت ما بردام سروان کارانه زور سپاس ایمان اوی که باسی کرد لباره کوبنو که بود لباره بودا چون یعن بود با درست بونی یکی نشته جبون با کرینشنن و کم در آمده کن اما جبودا زوربه او یکانه کار کردیان تدا وستن راوا زوربه بشه که لقوناقی تاوبون نن داوا دکن که دست با چا کردن یعن درست کردن یعن بکرد بای که لما یکی نزیگ دا رادستی کرینشنن و کم در آمده کن بکرد حوشمند صادق جه پرلمنت کردستان گلکس باز بوده.